بەناوی خوا ئەم لەم ڤیدیۆیان باسی pass by reference و pass by value ەکەین لە ڕێی ئەو خشتەی کە لەسەر بۆردەکە بۆم کردن ئەمەش هەر بەوە ئاکرێ بۆی لی تێبگەن بە کورتەکەی مامۆستا قسێکی جوانی کرد لێرە وتی pass by reference ئەوەیە کە تۆ بمنە ئەم ڕسمی مۆنالیزایە و هەیە لەسەر دیوارەکە لی ئەکەیتەوە ئێنیتە خوارەوە ئەو ڕسمە دەستکاریەکەی سمێڵێکی بۆ دانی بۆ نمونە باشە یان دەستکاریەکەی بەڵام pass by value ەکە چییە؟ pass by value ڕسمی مۆنالیزاکە هەیە لەسەر دیوارەکە بەڵام تەنها ڕسمێکێگری لەناو مۆبایلەکە تا دەستکاریەکەی نەک ڕسمە ئەسلیەکە ئەمە جیاوازیەکەی بە کورتی ئێستا لە ڕێی چیەوە زیاتر تێگەین لە ڕێی نمونەیەکەوە نمونەی pass by value باشە pass by value ئێستا ئەم قسانی کە ئیکەم هەمووی لێرەیە ئەبینرێتەوە ئەمەی کە لەسەر ئەمە ئەیڵێم باشە سەیری ئەمەکەن هەروەکو هەمیشە وەکو ئەوانەی پێشوو حەلیەکەین چیمان هەیە سەیریکەن تەنها stack مان هەیە لێرەیە کوا هیچ keyword ێکی new مان new نابینین وایە باشە کەواتە لەسەر بۆردەکە لەسەر وەرەقەکە ئەنووسین چی ئەنووسین stack ئەمە stack تۆ زۆر گەورەی کەم لەبەری هینیشی تێکەوێ ئەمە method ی تێکەوێ stack heap وتمان چی هەڵەگرێ لە خۆی object object ی تیا نییە سەیریگە هەمووی تعریفکردنی variable ێکی تەبیعیە و پرنتیکە و بینێرە بۆ method ێک و هیچی نەگی تیا نییە object ێکی تیا نییە نی keyword ی new ی تیا نییە باشە ئەم پرۆگرامە سەیرکەن لە main ەکەوە دەست پێکەین ئەڵێ چی ئەڵێ x یەکسانە بە سێ بەسەر چاو ئەوە x یەکسانە بە سێ باشە ئەڵێ چی ئەڵێ پرنتی بکە print ی x کە باشە ئەوە sout x باشە output ەکەمانە بێتە چی output ئەبێتە سێ باشە یعنی ئەوەی ئەوەی پێش خۆی کە سێ باشە ئەڵێ چی ئەڵێ increment x ئەم increment x ە یعنی چی یعنی ئەمە method ێکە بانگی method ێکمان کردو ئادی قەت بەنەمە static ە ئەمەش static ە کەواتە ئیشەکە عیبی نییە بەس ئەگەر ئەمە ئەم static ەی تیا نەنووسرایە و کاتە کێشا بوو وەکو جاری پێشوش پێم وتن ئەمە بەچی ئازانین method ە بەو کەوانەیە کەوانێکی بۆ دانراوە ئیتر parameter یش پێوە parameter ەکە چییە ئەو x ەیە سیەکەی بۆ ناردووە ناردوێتی بۆ ئەمە چۆتە جی ئەم ئەیە باشە ئێستا چۆنی ئەمە ئەنووسین increment x ەکە ئەنووسین لێرە چۆنی نووسین یەک خانەی گەوراکەینەوە ئەنووسین increment increment باشە x ی تایە ئەم x ە ئەم x ە یەکسانە بەچی ئەمە تر ئاواییکەن بەدڵی خۆتان هەر پار چۆنێک بێتوانن ینی int a ئەتوان بۆ منە ئاوا بنووسن ئاوا بۆ ئەمە وەکو تێبینیە نەک هیناو پرۆگرامەکە x یەکسانە بە a باشە x ەکەمان سێە چۆتە ناو a ئێستا variable ێکی سەربەخۆمان هەیە بە ناوی a تاو ئیشمان بە x نەما کە چی تایەکە value ی x ەکەی تایە کە سێ باشە ئێستا هاتوینەتە ناو method ەکەوە ئەم block ێک کە دروستم کردو ئەمە ئەمە هی method ەکەی لەناو method ەکەی ئەڵێ چی؟ ئەڵێ زەحمەت نەبێ print ی a مان بۆ بکە بەسەر چاو ئەوە print ی a بۆکەین لێرەیان نووسین sout ئەمە هێشتا لەناو method ەکەی ناگەدار بن تا ئەمە method ەکەی باشە sout ی چی بکە sout ی a بکە a چەنە سێ باشە کەواتە output ەکەمان بێتە سێیەکی تر باش جاڵێ چی ئەڵێ a یەکێکی بخەرە سەر باشە a یەکێکی بخەرە سەر a چەنە a خۆی سێیە وایە خۆی سێ ئەی ئەڵێ بیکەن بیکە بە چەند بیکە بە چوار باشە دوایەوە پرنتێکی تریش بکە زەحمەت نەوێ پرنتەکەمان چیە print ی sout دووبارە a a یەکەمان چەنە چوار کەواتە نووسین چوار باشە ئێستا تاوە پرنتی ترمان هەیە نا هیچ شتێکی ترمان نیە ناو method ەکەی و method ەکە کۆتایی هاو کە کۆتایی هاو لە ناو stack ەکەی هەمووی ئەسڕێتەوە method ەکە ئەوە lifetime ەکەی کۆتایی هاوە ها لە ینەکانی پێشوو پێم وتن ڤیددیۆکە تەمەنەکەی کۆتایی هاو تەمەنی و method ە باشە جاچینە سەر چیەچینە سەر ئەم پرنتە یانە چینەوە نامەینەکە چکە ئەو کۆتایی هاو method ە ئەرکێ و method ە تەواو ئیشی نەما ئەچینە سەر ئەمە پرنتی چیمان بۆ بکە print ی x مان بۆ بکە ئەوە خۆی تەبعەنە بۆیە من ئەوەم پسڕیایەتەوە لەگەڵ یا بەس یعنی ئاوا ها چۆنی کاتێک کە پرنتی کرد یەکەم دانا ئەل لەگەڵ یا بیسڕێتەوە دوایی بەس من نەم کرد بەس المهم لە فکرەکەی تێگەشتون ئەڵێ چیم بۆ بگەڵێ print ی x م بۆ بکە ئەمە کردمان sout x x ەکەمان چەنە سێ. ئەوە کردمان بە سێ، output ەکەی کردیە سێ سێ چوار سێ، زین وایە تا سێ سێ چوار سێ. باشە ئێستا سەیری کەن ئەڵێ دوو جۆر دوو جۆر دوو جۆرمان هەیە بۆ ناردنی داتا لە ڕێی parameter. Parameter ئەمەیە وەکو پێم وتن بۆ ناردنی value یەک لە ڕێی parameter دوو جۆرمان هەیە، pass by value و pass by reference. ئەوەی کە ئێستا بۆم شەرحکردن لێرە pass by value ەکە بوو. Pass by value ئەڵێ چی؟ سەیریکە ئەڵێ the pass by value method، ئەم method ە ئەم جۆرە copies the value of actual parameter. Actual parameter زن یعنی چی؟ یعنی ئەمە باشە ئەمەیە، ئەمە ئەمە actual parameter ە. ئەڵێ کۆپی ئەکا، ئەمە کۆپیەکە یەنێتێتە ئاێرە. باشە ئەڵێ the called function یعنی ئەمە creates its own copy of argument value and uses them. یعنی ها سەیریکەن ئەمە x نییە لێرەیە، تعریفمان کردووە لێرەیە. لە خاڵی دووەم ئەڵێ چی؟ ئەڵێ creates its own copy of argument value یعنی هی خۆی دروست ئەکا، ئەوە تا هی خۆی دروست کردووە. Int یەکسانە بە a تێگەن؟ یعنی خۆی ها سەیریکە ئێستا لێرە نووسیمانە چی؟ نووسیمانە int x یەکسانە بە سێ، بەڵام لە ناو method ەکە خۆی ئەنووسێ چی؟ ئەنووسێ int a. A یەکسانە بە چی؟ یەکسانە بە x. X یش چی تیایە؟ X یش وەکو وتمان لە ئەمەی هینەکەی ئەوەی پێشووترا، هی ئەمەیە. یەکسانە بە چی؟ یەکسانە بە سێ. A چی تیایە؟ کەواتە ئێستا سی تیایە. مەبەستی ئاوەیە یعنی خۆی سەربەخۆیانە دروستی ئەکا لە ناوخۆیە. ئەڵێ کەواتە مادام ئیش ئەم ئیشەی ئەم هەراو بەزمەی کە کراوە لەسەر کۆپیکردن ئەم شتە ڕوویاوە، کەواتە original parameter ەکە هیچ هینێک نابینێ، گۆڕانکاریەک نابینێ. مەبەستی چییە؟ مەبەستی ئامەیە، عفو مەبەستی ئامەیە original یعنی ڕەسەنەکە ئەسڵەکە. مەبەستی ئامە هیچ گۆڕانکاریەک نابینێ. یعنی ها سەیریکەن x ەکە لاخیرە ئەو نەبوو بە چوار بوو بە سێ، ئیلاقی بەسەرەوەی پێش خۆیان نییە، ئیلاقی بە method ەکەوە نییە. ئەمە تێگەی چکە ئەمە ناردوێتی، ئیلاقی بەمەوە نییە پرنتەی دوای خۆی. باشە بەڵام لە pass by reference ەوە نییە، ئەمە ئیلاقەیە بێ بەسەر ئەوەی پێش خۆشیەوە. با بزانین چۆن. بچینە سەر ئەم نمونەیە. باشە ئێستا لێرەیە چیمان پێویستە؟ سێرکەن لێرەیە stack مان ئەوێ لەگەڵ stack وەکو وتم هەموو کاتێمانەیە لەگەڵ چی؟ لەگەڵ heap. بۆ بەهۆی ئەم new new instance ێکمان لەگرتووە وەکو پێم وتن کاتە heap بەکارێنین کە instance ێ وەربگرین کە keyword ی new مان بینی. ئەوەمان کردەوە، ئەمەش heap ێک دانین. ئەوانەی بەسە heap ەکە stack لەگەڵ heap. باشە ئەو ئەویشتی باشە. لە main ەکەوە دەست پێکەین. OBJ ئەمە چییە؟ Number ە، type ی number OBJ. باشە لە ناو heap ا ئەنووسین چی؟ ئەنووسین number number. باشە reference ەکەی بۆ دروستەکەین، ئەوە بۆمان دروست کرد. باشە ئەنجا لە ناو number ە چیمان هەیە؟ لە ناو number ە یەک دانەمان هەیە int x. ئەوە نووسیمان int x طبعا یەکسانە بە چی؟ یەکسانە بە صفر، لەبەرەوەی by default خۆی سفری تایە. باشە ئەش ئەبێ وەش بنووسی لە ناو heap ەکە. بەس وەکو وتم ئەگەر static بێ لێرە نووسی value ەکەی. پێشتریش ئەو نمونەیەم بۆ حلکردن. ئێستا ئەڵێ چی؟ ئەڵێ OBJ x یەکسان x لە ناو OBJ یا زەحمە نەبی کە بە سێ. ئەوە x لە ناو OBJ یا بیکە بە چی؟ بیکە بە سێ. ئەوە کردمان بە سێ. باشە ئێستا ئەڵێ چی؟ ئەڵێ پرنتێکم بۆ بکە، sout ی چیم بۆ بکە؟ Sout ی OBJ dot x. OBJ dot x ئەوە x ەکەی output ەکە کاتە کاتە چەند؟ ئەکاتە سێ. باشە کە پرنتەکە تەواو بوو ئەمەش تەواو بێەوە لە نمونەی پێشوەم نەکرد بەس کێشە نییە. کە پرنتەکە تەواو بوو ئەوەش ئەسڕێتەوە لەگەڵیە. Increment OBJ OBJ ەکەی ناردەوە بۆ ئەمە. باشە ئێستا سەیریکەن method ێکە کاتەوە. وەکو وتم ئەمە لەناو stack ە بۆ method یش ئەبێ block ێ بکەیتەوە. ئەمە block ەکەمان کردووەتەوە. چی تایە؟ Number ref ی تایە. Number ref. باشە ref ەکە یەکسانە بە چی؟ یەکسانە بە OBJ. باشە ئەم number ref ە لێرەیە طبعا عفوا لێرەیە نا ببورن ئەبێ لێرەیە بینوسم. ئەمەیان ئەنووسم ref. لە type ی چییە؟ لە type ی number. هەر OBJ یشە، ئێکە هەر OBJ بۆ ناردبێ وەکو وابێ ئاوا بکەی. ئەزان ئەوە لە چیەچێ وەکو ئامی ئێرە. number OBJ ئەومان کردووە خۆمان نووسیمانە new number. ئەم new number ەی ئێرە سەیرکەن ها ئەمەی ئێرە ئەم number ref ە یەکسانیەکەی بەچی یەکسانیەکەی بە OBJ یعنی وەک وا بێ یەکسان بێ بە new number ەکەی ئێرە بەڵام بە بێ new چکن کە وتە new یعنی زەحمەت نەبێ یەکی ترم بۆ بکەرەوە بلۆکێکی ترم بۆ بکەرەوە سەیرکەن ها خۆمان ئەومان هەیە number ref یەکسانە بە new number number ئەمە بە N ی capital ە بێ وردەکاریە ناگاتان لێ بێ ئەڵێن چی ئەڵێن number ref ئەمە هی parameter ەکە یعنی number ref یەکسان کە بە چی چکە ئەومان بۆ ناردووە یەکسانی کە بە OBJ ئەمە OBJ بگورن OBJ باشە یەکسانی کە بە OBJ یعنی وەکو وا بێ ئەمە ئەمە یەکسانیکی بە ئەمە هەر یەک شتە باشە کە یەکسانی کرد بە ئەوە و هەمان شت بوون یعنی هەمان شتە های نێرێ بۆ ئەوێ ئا لێرە شاوای کردو هیچ مامۆستا هەم سەهمەکان هێری بۆ دوو شوێن باشە ئەوە لەوە تێگەشتین ئینجا ئەڵێ چی لە ناو method ەکەیە ئەڵێت یەک هینمان بۆ بکە sout ێکمان بۆ بکەرەوە ئەمە sout ێکمان کردەوە هیچی ref dot x ئەوەتە ref dot x ئەکاتە چی هەر سێ باشە ئەوە سێمانتانە ئەجا print ەکە کۆتایی هاو لەناو print ەکە جا ئەڵێ چی سەیریگەن ئەڵێ ئەڵێ ref dot x یەکسانە بە ref dot x plus یەک کەواتە ref x ەکەی بکەرە یەک یەکی بخەرە سەر عفو ئەمان کاتە چوار باشە جا لە ناو method ەکەین هەر ئەمە بلۆکی method ەکەیە print ێکەکەینەوە دیسانەوە print ێکەکەینەوە ref dot x ref x ەکەی چەنە چوار ئەمە چوار باشە method ەکەمان کۆتایی هاو هیچ شتێکی تر نەماوە کە ئەنجامی باوایە کەواتە هەر هەمووی ئەسڕێتەوە هەر هەمووی ئەمە بە ref ەکەشەوە چکە ref ەکە لە ناو print ەکە لە ناو method ەکەیە وەکو پێم وتن lifetime ی ئەمە یەکسانە بە method ەکە ئەوە لە ڤیدیۆکەی پێشوو بۆم شەرح کردوون باشە یعنی تەمەنەکەی یەکسانە بۆ ئەویش ئەسڕێتەوە ئەمەش سڕایەوە ئەو سەهمە ئەوەی کە ماوەتەوە ئەم OBJ ەیە ئەچینە سەر چی ئەچینە سەر ئەم print ی ئێرە print ی چی ئەڵێ بکە sout OBJ dot x x ەکە چەنە هەر چوارە وایە کەواتە کاتە چوار سێ سێ چوار چوار سێ سێ چوار چوار تاو بەو شێوەیە جا لە ڕوونکردنەوەکەی ئەڵێ چی ئەڵێ ئەڵێ parameter ەکە وەکو reference ی ئەنێرێ بۆ original variable ەکە یعنی مەبەستی ئەمەیە ئەمە ئەم parameter ە کە ئەینێرێ بۆ ئێرە هەر هەمان شتە یعنی هەمان هینیان هەبووە هاوی کە ئێرە کردم ئالێرەیەوەتە هەمان یعنی origin ە ئەچێ چۆن بڵێم وڵی نازانم چۆنی reference ە بێ بۆ original variable ەکە ینی variable ەکە مەبەستی ئەمەیە original ەکە ینی سەرەکی ئەهینەکە ڕەسەنەکە ئەسڵەکە باشە ئەو خاڵی دوم گرنگە ئەڵێ چی ئەڵێ the called function does not create its own copy rather بەڵکو it refers to the original values only یعنی وەکو ئەمەی تر نییە ئەمی ترە ها سەیریگەن هینێک دروستەکە variable ێکی سەربەخۆ دروستەکە کە ئیلاقەی نییە بەمەوە باشە بەڵام ئەمیان وا نییە ئەمیان ئەمە variable ی دروست نەکردووە شتێکی تری تازەی دروست نەکردووە بەڵکو ئەمەی ناردووە بۆ ئێرە کە هەر ئەها چۆنی reference ێکە بۆ ئەوی سەرەتای خۆی وەکوی تر نییە باشە ئەم شەرحە زۆر زۆر پێم گرنگ نییە بەس بۆ شیکارکردنی پرسیارێکی ئاوها گەر گریمان output ێکی وای هێنایە داوای شتێکی وای هێنایە داوای output ی لێکردی بەم شێوەیە کرێت ئەگەر لەمە هەر تێنەگەیشتن شتێکم بۆ بنێرن پرسیارێ شتێ بۆتان حەلەکەم ئینشاءاللە باشە لە ڤیدیۆی داهاتووش ئینشاءاللە ئەچینە سەر encapsulation کە زۆر زۆر خۆش و ئاسانە وەکو ئەمەیان نییە مە تۆزێ ئیزعاجە pass by value pass by reference بەڵام وەکو پێم وتن هەر بەمە بیکەن بەم شێوازە لە کۆڵ خۆتانی بکەن و بەدڵنیایی و output ەکەتان بۆ دەرەچێت زۆر ئاسانە بێت.